ئەم دوو جۆرە گەنمەی کە بەدەستمەوەیە پێیان دەوترێت کەلاریەک و کەلاردوو. هەردوو جۆری گەنمەکە ماوەی 5 ساڵ ئەزموون کراوە و وەزارەتی کشتوکاڵی عێراق بە یەکێک لە باشترین جۆرەکانی گەنم لەسەر ئاستی عێراق ناسانندوێتی و ساڵی ڕابردوش لە سنوورەکە 250 تۆنی لێ بەرەم هێنراوە. ساڵی ڕابردوو ئەم دوو جۆرە گەنمە وەک بنەتۆ دراوە بە 15 جووتار لە وەرزی درێنەدا 250 تەنی لێبەرم هاتووە. بۆ ئەم ساڵیش 200 جووتار گەنمی کەلاریەک و کەلاردوویان وەرگرتووە و پێشبینی دەکرێت 2000 تەن بەرهەمی هەبێت. ساڵانە بەڕێوبەرەتی توێژینەوەی کشتوکاڵی گەرمیان توێژینەوە ئەنجام دەدات لەسەر ئەو جۆرە دانەوێڵانەی کە لە ناوچەکەدا دەچێنرێن و بەراوردی ئەکات بە ئەو جۆرە نوێیانەیش کە لە جیهانە هەن و بەردەوام ئەمە کاری بەڕێوەرەتی توێژینەوەیە بە سوپاسەوە و زۆر سوپاسیانەکەین کە زۆر هیلاک بوون تا توانیان چەند جۆرێک گەنممان بۆ بەرهەم بێنن گەنمی نوێیە. هەڵبژاردن و پەسەندکردنی جۆری گەنمەکان لە ناو 65 جۆری گوڵی گەنمی هاوردەکرا و هەڵبژێدراوە و بۆ گەشەکردن و بڕشتی گونجاو بووە لەگەڵ خاک و ئاوی کەلار. وەی لە جیهان ڕێکخراوێکەیە تایبەت بە بم کارانە کە پێڵێن ڕێکخراوی ئیکاردای نێودەوڵەتی کە کار لەسەر ئەو وڵاتاناکە کە ناوچەکانیان بە وشک یان نیمچە وشک دەشبێرە لەسەر ئاسی جیهان، عێراقی شێکێکە لەو وڵاتانە و ئەم ڕێکخراوە ساڵانە گوڵی نوێی گەنم دەنێرێت بۆ ئەو توێژینەوانەی کە لە ئەم ناوچە وشکاوانە کارەکەن. یەکێ لەو ناوچانەش هەرێمی کوردستانە. ڕێکخراوی ئیکاردای نێودەوڵەتی لە بواری گەنم و جۆرەکانی دانەوێڵە ساڵانە جۆرەکانی گوڵی گەنم لەسەر ئاستی جیهان تاقی دەکاتەوە و هەر جۆرێک لەو گەنم و دانەوێڵانە لە هەر ناوچە و شوێنێک سەرکەوتنی بەدەستهێنا بە ناوی ئەو شوێنەوە ناودەنرێت. دوای ئەوەی ئەو تەرزانەی کە لەلایەن سنتەرەکانی توێژینەوە نەجاحەتێرن واتە سەرکەوتووە بین دەینێرین نمونونەکانی دەنێرین بۆ ئەو فەرمانگەیە ئەوانش دوای توێژینەوەکردن لەسری دوای دراستکردنی ئەوانەی کە سەرکەوتوو بوو پەسەند دەکرێن بەو ناوانەوەی کە سنتەرەکانی توێژینەوە پێشنیاری دەکەن. بەشی توێژینەوەی کشتوکاڵی گەرمیان لە ڕووبەری 250 دوەنم زەویدا ساڵانە توێژینەوە لەسەر جۆرەکانی گەنم و بەرهەمە کشتوکاڵەکانی تر دەکات. بۆ ئەم ساڵیش جگەر لە بەرهەمهێنانی جۆرەکانی گەنمی کەلاریەک و کەلاردوو سێ جۆری تری گەنم نێدراون بۆ بەشی پشکنینی وەزارەتی کشتوکاڵی عێراق بە ناوی شێروانە و خانەقین و پێباس. شاخەوان محەممەد، کورسات نیوز، کەلار.